فێستیڤاڵی نەورۆزی ئاڤا لە باخچەی مەموزین، جەژنی نەورۆز و چوارەمین ساڵیادی کردنەوەی پەخشی ئاڤاتان پیرۆز دەکات لە کەرنەڤاڵێکی بێوێنە و پڕ شادی و کەیف پێشوازی لە ساڵێکی نوێ و بەهاری نوێ لە باخچەی مەموزین بکات لە کۆنسێرتێکی تایبەت لەگەڵ هونەر. میران عەلی. محەممەد عەباس. لەگەڵ ئێمە بەهاری ئەمساڵتان ڕەنگاوڕەنگتر بکەن.